ماڵی کیاشنا نەک هەر بۆ لایەنە سیاسیەکانی ئێرا بەڵکو بۆ جیهان و ناوچەکەش بە سەدان گرێکوێری سیاسی لە ماڵەدا کراوەتەوە و هاوکار سەدان مژدەی گەورەش هەر لێرەوە بە گەلی عێراق دراوە ئێرە ماڵەکەی ئیمام جەلالە لە بەغداد دوای ده سالو به همان میتود و روانین امام کبونوه یکی گرنگ با تواو کردنی برنامه حکومت و تاوتوه کردنی پیشات امنیکان ام جارش نمال امام کردوشی او سنه خودب نوو بریاری چارن و ساس دادن روژی دو شمه 28/11/2022 با میوانداری سروک بابل جلال طالبانی سروکی یکیتی نشتمانی کردستان کبونوی هاو پیمانی اداره دولت دا مال امام دا بغداد برای وچون لم کبونوی گرنگه دا که سرکردکانی هاو پیمانی دولتو محمد حلبوسی سروک پارلمانی عراقو محمد شیاع سودانی سروک وزیرانی عراق تیدا بشتار بون ریگرتن لا پیشیل کردنی سروری عراقو یاسای هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگاکان و پەرلەمانی عێراق تەواوکردنی کابینەی وەزاری با وردی خرایە بەرباس و بڕیاری لەسەردرا بەڵام ئەوەی لەم کۆبوونەوەدا زیاتر دڵخۆشکەر بوو پێکهێنانەوەی نیشنەی باڵای مادەی 140 بوو کە دەریخست یەکێتی نیشتمانی کوردستان با سەرۆکایەتی بابڵ جەلال تالەبانی تاو چەند کەرکووک و ناوچە دابڕێنراوەکان بۆی گرنگە و با بایەخەوە سەیریان دەکات وەک خالید شوانی دەڵێت گرنگیدان با ناوچە دابڕێنراوەکان لە پێشینەی کارەکانی سەرۆک مامجەلال بووە و دەست بەکارکردنەوەی ئەم لیژنەیەش لەسەر داوای بافڵ جەلال تالەبانی هاتووەتە ئاراوە خالید شوانی جەخت لەوە دەکاتەوە کۆبوونەوە بەردەوامەکانی سەرۆکی یەکێتی لەگەڵ لایەنە سیاسیەکانی عێراق لە سەرپرسی ناوچە دابڕێنراوەکان بەدوادار چوونەکانی و هاوکات پاڵپشتیە نەبڕاوەکانی لەبیر ناکرێت و دەستکەوتی گەورەی هەبووە وەزیری هەرێم بۆ دانوسەندن لەگەڵ حکوومەتی فێدراڵ دەڵێت لە پرۆژە یاسای بودجەی 2023 ئەنجومەنی عێراقدا بەشە بودجە بۆ جێبەجێکردنی مادەی 140 دانراوە و تەنانەت یەکێک لە بڕگەکانی ڕێککەوتنە سیاسیەکان جێبەجێکردنی مادەی 140 و دەست بەکارکردنەوەی لژنەی باڵای مادەی 140 شرۆبەکارانی سیاسی لەو باوەڕەدان ئەوەی بافڵ جەلال تالەبانی دەیکات گەڕانەوەیە بۆ سەردەمی زیاڕین بەدیهێنانی دوا ڕۆژێکی گەشە بۆ عێراق و هەرێمی کوردستان و لەوەش گرنگتر بێسکردنی تەوافق و فەرامۆش نەکردنی کەمینە و هێزە سیاسیەکانە کە هەر هەمووی لە ئەدەبیاتی مام جەلالەوە سەرچاوەی گرتووە